تەواو. خۆشەویستان بەردەوامە بین لەگەڵتان لە بەشێکی تری بەرنامەکەیا وەکو ئاری لەگەڵ پێشتر مامۆستا باسی لێ کرد گفتوگۆمان ئەکرد من چاوەڕێم بوو گفتوگۆکەی تەواو کە ئینجا دەست پێ بکەین وەنەوە باسی ئەوەمان ئەکرد بزانین خەوم لەوە نەیە ڕەش و سپییە تۆ چونکە هیتفۆنت نا پێ نا نەبوو ئاخر ئاگادار بووم خۆم بە قەز وەستام ویستم بڵام لە لەم گفتوگۆوە دەست یانی پێ ئەکەین مەبەستەوەیە من باسی تەوەرەکە ها ناکەم تۆ باش پەلەو فەرموو کرد تۆ یەکسەر باسی کە بانزینی زۆر مەشغوڵ بووی تۆ خوا دیارە ئاگای لێرە نەما. نا نا ئاگام لێیەتی. ئەی ڕاستە هیتفۆنم پێ نیە بەڵام هێدفۆنم پێ ئاگام لە بوایە تووشی ئەوە نابووین ئێستا. باسی ئەوەمان ئەکرد لەگەڵ مامۆستا حسێن ڕابێ بەڕێزیان پسپۆڕی فیزیان و باسی لێکدانەوەی خەونەکانێکین ینی خەون چەند زانستیە و لێکدانەوەی خەونەکان چەند زانستی ئەکرێ ئێمە پشت بە لێکدانەوەی خەونەکان ببیستین ئەمشۆ خەوم بینێ بە پارەوە ئەمڕۆ پارەم دەسەکەوێ یان نا ئەمە بابەتێکە کە مێشک و زهنی هەموومانی داگیر کردووە هەیە تا ڕادەی یەقین بڕای بەوە هەیە بچێ کتێبی لێکدانەوەی خەونەکان بکڕێ و ئەم شەو چ خەوێکە بینێ هەموو ڕەهەندەکانی لێکەیاتەوە و چاوەڕێی بەدیهێنانێتی هەر شەوانی ئەڵێ پێم وایە کردارێک و ئاساییە و لە کاتی خەوا خەیاڵێکە و ینی قسە لەسەر ئەم بابەتانە ناکەین ئایا چەند لێکدانەوەی خەونەکان گرنگن یان نە لە زانستی فەلەکناسیە زانیاری لەسەر ئەم بابەتە مامۆستا حسێن ڕابێ وەرەیەگری مامۆستا گیان بەخێر بێیت. مامۆستا بەیانی و باش زۆر بەخێر بێی. سپاس دەکەم بەیانی وش باش بژی. بەخێرهاتی. ئەوە باسی ئەومان گوتمان خەون ڕەش و سپیە یان لەوە نا ڕەنگاو ڕەنگە لە کامیانە وەڵامی مامۆستا؟ ئەوەیا خۆی بووین. زانی چۆنە خەو چییە خەو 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 لە ڕاستیە بریتی مێشکی مرۆ وەک کۆمپیوتێرێ وایە باشە کە تۆ لەسەر کۆمەڵە پرۆگرامی قورس دابەزێنی پرۆگرامی قورس چییە ئەو پرۆگرامەیە کە داتای زۆری لەگەڵایە بۆ ئەوە ئەو پرۆگرامە بە باشی ئیشکا ئەبێ کۆمپیوتێرەکە و جارێک restart کەیتەوە بیکوژێنیتەوە هەڵی کەیتەوە جا ئێمە ڕۆژانە مێشکی ئێمە لە ڕێی هەستەکانی ئەوانی چاو لوت دەستەوە پێش هەستەکە هەمانە داتا وەرەگری بۆ ئەوە ئەو شتانە لە ناو مێشکا جێگیر بێ یانی لە شوێنی لە ناو memory مێشکا جێگیر بێ بجۆرێ ئەوەی کە پێویستە پاشەکەوت بکرێ ئەوەی کە بڵێن این بێ لە ناو مێشکە بمێنێتەوە مێشک پێویستی بە restart کردنیەکەوە هەیە ئەم پرۆسەیە کە لە ڕۆیە پرۆسەی خەوبینینە بەشێ لە مێشک کە بەشی لۆجیکیە بەشی مەنتقی و لۆجیکی و ئەمانەیە ئەو بەشە لە کارەکەوێ بە شێوەی عام بە گشتی لە کارەکەوێ ئەوەیە داتاکان و ئەو شتانە ئەو وێنانەی کە لە ڕۆژا بینیوتە لە ناو لە مێشکتا دێت و ئەچێ هەنە جار شتی زۆر سەیر و سەمەرە ڕووداوی سەیر و سەمەرە ناو مێشکتا دروست دەبێت کە ناکرێ حەقیقی بێ ڕاستە. ئەوە بگەڕێتەوە بۆچی چونکە ئەو بەشێک لە مێشک کە بڵێن گرنگی بە لۆجیک گرنگی بە عەقڵانیەت ڕەشناڵێتی ئەو بەشە لە مێشک لە کارەکەوێت تەنها ئەو بەشەیەتی کە پرۆسەی داتاکانی ڕۆژەکات و لە ناو مێشکا مێنێتەوە تەبعەن بەشێ لەو ئینانە بڵێن تەئسیر زۆر دانێ بەرکەوتنەکانی شەو کە خەوتوی مەسەلەن بڵێن ئەو ناوەندە چنە تەئسیری لەسەر دانێ ئەوەن تەئسیری لەسەر دانێ مەسەلەن گەرمای سەرمای ئەمانە تەئسیر لەسەر ئەو پرۆسەکردنە دانێ لە هەمان کاتیش شتێکی تر تەئسیر دانێ ئەویش قەلەقیە تۆ نیگەرانیەکانت نیگەرانیەکانت لە ناو مێشک تەئسیر لەسەر هین دانێ بۆ جۆرە قەرەبووکردنەوە مەسەلەن بە ڕۆژە زۆر حاڵ باش نییە کە ئەخەوی مەسەلەن بە شێوازی مێشکت بۆت قەرەبووە کاتەوە وێنەی جو خۆشێنیتان ئێنێتە ناو یعنی مێشکەوە. مامۆستا ئەکرێ بڵێین خەوبینین تەواوکردنی بیرکردنەوەکانی ڕۆژمانە؟ تا ڕادەیەکی زۆر یەک جێگیرکردنی بیرکردنەوەکانی ڕۆژمانە ناو مێشکمان جێگیرکردنیەتی بە پرۆسەیەک و لە هەمان کاتیشا جۆرێک قەرەبووکردنەوەیە تۆ لە خەوا مەسەلەن ئەو شتانەی کە حەزت لێیە لە جیهانی ڕاستەقینە نییە لە خەوا دێت زۆر جار ئەو شتانە کە لە خەوا دێت و بە شێوازی دڵ خۆشەکە خۆ دەزانی دڵ خۆشکردن و ئەمانەش دەگەڕێتەوە بۆچی بۆ دەردانی هۆرمۆنەکان و ئەو هۆرمۆنانە هەنێکیان گەنج دەکاتەوە هەنێکیان تەندروستیت بۆ گەڕێتەوە ئەوەیە خەو لە زۆر زۆر گرینگە بەتایبەت لە شتێکی تریشە کە تۆ ئەخەوی لێدانی دڵ هێواشە بێتەوە دڵی ئێمە تەمەنی هەیە تەمەنی هەیە لێدانی دڵ هێواشە بێتەوە یعنی پاشەکەوتی عمرەکەی لە هەمان کاتیشە مەسەلەن خەو یەک گرنگی زۆر زۆری هەیە ئەویش ئەوەیە کە تۆ کاتێک کە ئەخەوی یعنی لەشە ئیسراحەتی تەواوەکە ئەوەیە کە ئیسراحەتی تەواوت کردووە کاتێک کە خەبەرتە بێتەوە مێشک ئیعاز نادا کە پێویستە بە وزەیە یعنی کە تۆ کە تێر خەوت بێتی حەزە لە خواردنی چەور و ئەم جۆرە شتانە نابێ بەس ئەگەر کەم خەوتی بێتی دەستت بڵێن هینا بڵێن پێویستی پێیەتی ئەوەیە کە فۆرەن پڕیتە ئەو شتانە کە قەڵەوتەکە یەک ینی بە هیچ شێوەیە ئەوە ڕاست نییە کە ئەڵێن بڵێن ئەگەر تۆ بڵێن هینە زۆر خۆتی لاکەی ئیتر قەڵەو نابی ڕێک بە عەکسەوەیە. ڕێک ئەکرێ بە عەکسەوە بێ زۆر خۆت قەڵەوکەی زۆر خۆت زۆر خۆت هیلاکەی قەڵەویش بی. پەنابی بۆ خواردنانەکە هینە ڕاستە یانی بڵێن چەورن و چەوری و ئەم وزەت جۆرە هێنێ شتانەی واه. وزەی زۆرە زۆر و ئەوە ڕاستە. بە هۆی ئەوە ئەوینە جا من ئەم شتانە بۆ جێزانم من تەرەدێک پزیشکیە بەڵام چونکە وەک خۆتان ڕۆژنامەنووسی زانستی بووم بێگومان. بۆ ماوەی پێ شەش شەش حەوت ساڵ لەشت یانی ساغ بێ. بەردەوام لەشت ساغ بێ متابعەی یاخوا خەبەرەکانمەکە مامۆستا گیان. ئەتوانم پێکەوە بیبەستمەوە یانی بەم شتانە. دەست لەشت خۆش. ساغ بێ مامۆستا ئەی بۆچی زۆر کەس هەیە شەوانە دوو سێ خەوە بینێ کەسی واش هەیە بە مانگێکە ئەگەر خەوێ لە ببینێ بیری نامێنێ لە بیری نامێنێ وەک سەر سروشتی کەسەکان یعنی هەموو کەسێک خەوە هەموو بینێ کەسێ خەوە بینێ ئەی چی وامان لێکا کە بیرمان بمێنێ یان بیرمان نەمێنێ؟ ئەوە بگەڕێتەوە بۆ سەر خودی سروشتی ئەو شەخسە بە تایبەت ئەو قەلەقیەکانی نیگەرانیەکانی یعنی بەرکەوتنەکانی بەشەکانی مێشکیشی کە مەسەلەن لە کاتی خەوتنە بەڵێن ئیشەکە هەنەکە سەن مەسەلەن بە بچووکترین شت خەبەریان نەبێتەوە ئەو بەشانەی مێشک کە مەسەلەن پەیوەندی بۆ شتانەوە هەیە بە تەواوی ناخەوێ ئەمە سروشتی کەسەکە لێرا دەورە بینێ ئەو ژینگە قەلەقی زۆر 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 ڕۆڵە بینە لەم مۆزوع ئەو کەسە چەنێ مەسەلەن دەروونی ئارامە قەلەقە یا قەلەق نییە لەو شتە زۆر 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 دەورە بینەکەەوە خە خەوەکانن بە خەبەر بە بیر بمێنێتەوە یان ئەو کام بەشی مێشکت ینی بڵێن بەخەبەر بووە نەخەوتووە کار نەکەوتووە لە هەندێک قۆناغی خەوتنا هەیە کە تۆ توانی خەو ببینی وابزانم نیە ئەوەی نازانم بەس لە منتەقی ڕیما بینرێ بەڵێ تا ڕادێکی زۆر وایە بە بەڵام نا بەردەوامە ئاوینانە ئەو وێنانەن بەناو مێشتا دێت و ئەڕۆ بەڵام ئەوانەی کە لە بیرتەمێنێتەوە ئەوانەیە کە نزیکە بەکوێ بۆ بەشەی مێشک کە بڵێن بەرکەوتنی پێویستە بمێنێتەوە پێویستە تۆ لە بیر بمێنێتەوە ینی ئەو بەشی مێشک کە نەخەوتووە باش مامۆستا یەکێکەیە خەوە گێڕێتەوە ساعتێکی بێچە خەوەکەی گێڕانەوەکەی بەڵام لە زانست ساڵن خەوە گەر لە دە خولەک زیاتر بێ نازانم چەند ڕاستە چەند زانستیە پێچە و کەسە تێک بچێت شتی وا هەیە ینی کەسێک گەر با لە خەوا سەعاتێکی خەو بێ بەڵام ئەوان هەموو دیمەنانە لە ماوەی دە خولەکە ئەبینن. کات نییە یانی بڵێن لە خەوا کات نییە؟ کات نییە کات کاتێ لە ئارادا نییە یانی تۆ لەوانەیە هەموو وێنانە لە سەرکێکە ببینی یا ماوەیەکی درێژە ببینی خۆ ئەو کەسەکە خەوتووە دیارە یانی بڵێن ئینا کەسێکە چاودێری بکە و جوڵانەکەی کا لە کاتی خەوتن و ئەمانە بەشێکە لەو پرۆسە ڕاست یانی بەشێک لە مشکی بە خەبەرە ئیعادەتا بە جسمی بجوڵێ بەڵام بە تەواوی نا چونکە یەکێ لەو شتانە کە ڕووا لە مێشکە ئەوەیە کە ئەو بەشەی کە لە مێشکەوە ئیعازەیە بە جەستە لە کارەکەوێ لە کارەکەوێت بۆ ئەوە کە ئەو کەسەکە خەوە بینێ لەگەڵ خەوەکان نەڕوە بۆی کاریشی لێ نەکا وانییە؟ بۆی کاریشی لێ نەکا بەڵام هەنێک کەس وانییە بەڵام هەنێک کەس وانین تماشاکەی کە خەوە بینە لەگە خەوەکان ڕوە شتێکم گێڕایەوە هەڵەسیە ڕوە وتم لە مناڵیە کە ئەخەوی یانی خەوێکە بیری لە سەربانێک کەوتوتە خوارەوە کەوی پەرژینێ بێ لە ڕووی جەنابت و بینەرەکانمان نەدێ کەسێ میزەکا بە بەڵێ بەڵێ ئەو هەموومان بینیومانە ئەوە زۆرینەی خەوە خەوە هەموومان بینیمان وایە ئەمەیان چیە ئەمن ئەمەیان جۆرێکە لە نەخۆشی هەست بکەی کە نا نا نەخۆشیەکی نەخۆشی هەیە نییە نا یان نا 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 نەخۆشی نییە یعنی مەسەلەن ئەم شتە بەو شێوازی ئەو بەشەی مێشک کە کە تۆ خەوە بینی ئەو بەشەی مێشک کە پەیوەندی نێوان جەستە یعنی بڵێن ماسولکەکان و ئەو بەشە ئۆرگانەکان و بڵێن ئەو بەشی بیرکردنەوەکان دروستەکە لە کارەکەوێ بەڵام لە هەنێک کەسە نا لە هەنێک کەسە یانە لە هەنێ حاڵەتە ئەو شتە دروستە بێتەوە بۆچی بە خاتری ئەو قەلەقیانە بە خاتری ئەو نیگەرانیانەی کە هەیەتی مەسەلەن مناڵێکە ئەترسێ لەوە کە میزکا بە خۆیان مەسەلەن بڵێن دایکی لێی با ئۆتۆماتیکی ئەوەی بەسەرا دێ ئەو بەشەیە کەوێتە کار ئەو بەشەیە کە کەوێتە کار کە مەسەلەن ئیتر ئەوەیە کە ئەو پەنێ بەسەر من خۆم مەسەرم هاتووە مەسەلەن لە داخلی بووم لەگەڵ برادەرەکە شەڕم بوو ئەوە من ئەوە لەسەر قەرەبەڵەکەم لەسەرەوە بوو بڵین قاتی سەرەوە بوو لە خەوەکەمان لەگەڵ یەکێکە شەڕم بوو قەدەونە ئازا نەبووم ئەمە ئەو لە خوارەوە بوو من لە سەرم لە شوێنێکەوە بەرزیە بوو دابەزیم بچم لێی یەم ئاڵی کەوتمە خوارەوە زرمەم لێ هەموو داخلەکە خەبەریان بوو زانی بۆم بەلەرزە هاتووە یعنی ئەو شتانە ڕووەیە ئاوا ڕاستە باشە مامۆستا ئایا بەڕای بەڕێزت وا باشتە خەوەکان بگێڕینەوە یان لە مێشی خۆمانا بیهێڵینەوە؟ زۆر لێکدانەوەی جیاواز جیاواز هەیە بۆ گێڕانەوەی خەو ئەڵێ گەر خەوی خراپ وابزانم گەر خەوی خراپ بینی ئەڵێ بەدەم ئاوە بیگێڕەرەوە با خەوەکە بڕوا لە کوردەواری خۆمانا شتێکی وا هەیە یان من دکتۆر مامۆستا زۆر کات دەڵێم ئەگەر خەوی ناخۆش ببینم ئەگەر خەوە ناخۆشەکە نەگێڕمەوە ئەگەری هەیە کە بەسەرم بێ ئەو بابەتە. ناخۆشی یا خۆشی پەیوەندی بەو بەرکەوتنانەوە هەیە کە بڵێن لەگەڵ لە ژیانی ڕۆژانە تووشمانە بێ و قەلەقیانە کە هەمانە تەمان کە تۆ بیگێڕیتەوە هەر شتی هەر شتێکە قەلەقیت هەبێ بۆ کەسێکی باسکەی باشە یعنی بە شێوازێ بڵێن دەروونت خۆ بەتاڵکردنەوەیە. خۆ بەتاڵکردنەوەیە و هەروەها مەسەلەن بڵێن. ئیمپاتی و سیمپاتی خەڵکیکە بۆ خۆت ڕاکێشی بە شێوازی هەست لە هەستی لە هینی تەنیایی دیتە دەرەوە بۆ خەویش هەر ئەوەیە خەو درێژەی ڕۆژە خەو درێژەی بڵێن ژیانی ڕۆژانەیە کە تۆ لە ڕۆژە بڵێن هەنێ قەلەقیت هەبوو بێ لە خەویشا دێت سە تۆ باسکە کەسێکن نەخۆشە خوا نەخواستە خەوەکەیش ئارام نییە خەوەکەیش ئارام نییە و ئەوەیە کە لەوەنە خەوی ناخۆش ببینی و ئەو خەوەنایە شتێکی قرس بخۆی خەوی ناخۆشە بینی ئەو شتانە هەیە یعنی بڵێن ئەمەیە کە لێرە گێڕانەوەکە باش با دروناسیەوە ئەڵم کە گێڕانەوە حتمما باشە گێڕانەوەی هەشتەوێ تاوشێکی کە بکرێ متمانە بە تەلەبەکە بکرێت کە مەسەرەن لەو گێڕانەوەی تویان لەو حاڵەتە هینەی تۆ ئیستغلالی نەکا بۆ بەرژەوەندی خۆی بە دژی بەکاری بێنێ گێڕانەوە لە هەموو حاڵەتێکە شتێکی باشە. من یەک پرسیاری ترەکەم ئینجا ئەچینە سەر لایەنی لێکدانەوەکان چەند باوەڕمان پێی هەبێ پێی نەبێ لێکدانەوەکان بۆی هەیە بۆی نییە مامۆستا حسێن قەت تووشی ئەو حاڵەتە بووی بۆ یەکەم جارت بێ بچیتە شوێنێک پێشتر هەستت کردبێ ئەم شوێنەت بینیوە ئا ئەمە خەوە؟ نا. ئەی. ئەکرێ خەویش بێ بەس ئەمە پەیوەندی بە بەشێکی مێشکەوە هەیە باشە ئەو بەشە کە ڕووداوەکانی خەزن کردووە باشە بەشێک لە مێشکی ڕووداوەکان خەزنەکە ئەنی تۆ کە ئەخەوی ڕووداوەکان خەزنە ئەگەر ئەگەر ئەو ڕووداوی نەبینی بێ ئەو شوێنی نەبینی بێ چی؟ ڕووداوەکان خەزنەکە باشە باشە ئەوە لەناو لەناو مێشکی تۆ مێمۆریەکت هەیە ئەو شتانەی کە بینیوتە تا ئێستا هەمووی خەزن بووە باشە ئەو وەختە ئەچیتە شوێنێکەوە ڕووداوی نوێ وەرەگری باشە هەنە جار بەرکەوتن لە نێوانی ئەو شوێنەی مێشکت کە ڕووداوی نوێ نوێی بۆچێ و ئەو شوێنەی کە ڕووداوەکانی خەزنکەوە بڵێن ئاوا بڵێن بە زمانی کۆمپیوتەر بڵێن میمۆری دایمی و میمۆری کاتی بەرکەوتن دروسە بێ و هەنێ لە وێنەکانی کۆنەکان دێتە سەر ئەم وێنە تازەیە و تۆ هەستەکەی ئەوەت بینیوە جارێکی کە. منتم لەوە پەیوەندی بەوە بێ لە خەوە گەشتێکمان بۆ شوێنە ئەو وێنانەیە لە خەوش هەر شتە هەیە لە خەوش شتە هەیە بەس هەم پەیوەندی بە چیەوە هەیە بەو شوێنەی مێشکەوە هەیە کە ئۆتۆماتیکی ئەبێ ئەو کارە نەکرێ بەس هەنێ جار ڕووەیە هەنێ جار ڕووەیە هەنێ لەو وێنانەی کۆن دێتە سەر ئینی حازریت یعنی بڵێن ڕەبتەکە زەعیفە دێت باش دێت یعنی وێنەیەکی کۆن کە پێشتر خەزم بۆ تۆ لەبیرن یعنی بڵێن لەناو تێکەڵ یەکا لەگەڵ تێکەڵە بێ تازەکە ئا تێکەڵە بێ بۆ لەحزەیە تێکەڵە بێ و تۆ داچڵەکی ئەڵێ من ئەمەم بینیوە و ئەگەر کەسێکی خورافی بی ئەوەیە کە ئەیبەستیتەوە بە شتیکەوە کە مەسەلەن لەوانەیە بڵێین ئیلهامم بۆ هاتووە، پەیوەندیم بە دەرەوەی سروشتەوە هەیە. باش کاکە. باشە مامۆستا پێمان بڵێ ئێمە خەو کە بینین خەوەکانمان بە هەند وەرگرین یان پشتگوێ خەین؟ پەیوەندی بە ژیانی خۆتەوە هەیە لە چ بارودۆخێکەی ئەو خەو بینینانە هەنێ جار بڵێن پاڵنەرە یعنی مەسەرەن تۆ ئیمتحانە هەیە قەلەقی باشە کە ئاخەوی خەوی ناخۆشە بینی کەوابوو ئەمە پاڵنەرە بۆ تۆ کە من پێشبینی بکەم کە کە تۆ امتحان خراپە بی پێشبینی تۆکەم تۆ خەوێکی ناخۆشە بینەوە کە تۆ امتحان خراپە بی چونکە چی کە تۆ دەروون ئاسوودە نییە دەروون ئاسوودە نییە بەخاتی ئەو امتحانەیە کەوابوو ئەمە ئەکرێ پاڵنەر بێ بۆ تۆ کە بڕۆی بەدوای بڵێن چیەوە پێشبینی و ئایندەی خۆت بکەی کە تو ئێستا وەزع باش نییە کەوابوو ئەتوانی چی بکەی خۆت ئەتوانی پێشبینی بۆ خۆت بکەی بەهۆی ئەو خەوانەوە کە ئەیبینی وەزعت باش نییە لەوانەیە مەسەلەن جسمت نەخۆشیەکی تیا بێ کە شەوان خەوی ناخۆشە بینی مەسەلەن دڵە قوتێ و ئەم جۆرە شتانە یانی مەسەلەن هەنێ شت و قەلەقیەکە هەیە بە نسبەت ئیشەکەتەوە بە نسبەت پەیوەندیەکانتەوە لەگەڵ خەڵکێکی کە و ئا لە ڕێگەوە ئەم پێشبینیانە دروستە و ئەکرێ بەکار بێ بۆ باشترکردنی ژیانی کەسەکە بەخێز بەهێزی ئەو بارودۆخەوە کە تایەتی و داتایە ڕێک ئەوە داتایە لە بەردەستایە لە بەردەستایە کاتوانی بەو داتایانە بارودۆخی ئەو کەسە هەڵسەنگێنی و بتوانی ژیانی باشتر بکەی. زۆر باشە ئینجا مامۆستا شتێکی تر هەیە زۆر کات گوێبیستی ئەوە بووین هەندێک کەس هەیە ئەڵێ هەرچۆنێک خەو ببینم خەوەکەم یەتە دی بەتایبەتتریش بۆ کەسانی کە زۆر پاکن هەمیشە ڕوو لە خوان نوێژ و تاعەتەکانیان لەبیر ناکەن ئەڵێن ئێمە کە خەوە بینین ڕاستەخۆ خەوەکانمان ئەبینینەوە لە ژیانمانا ئەی ئەوانە چۆنن؟ ئەوە دوو حاڵەتی هەیە حاڵەتێکی پەیوەندی بە نێرجسیەتەوە هەیە لە نێرگسیەوە هەیە هەنێک کەس ئیتر وا بارهاتون وا هەستەکەن کە ئەوان پەیوەندێکی تایبەتیان بە دەرەوەی سروشتەوە هەیە ئەنی ئەو کەسانە هەن ئەنی زۆریشن هەستەکەن ینی وا خۆیان بنوێنن کە پەیوەندیان بە پەیوەندێکی تایبەتیان بە دەرەوەی سروشتەوە هەیە و ئەوان لەوێ ئیلهامێکیان بۆ دێ بەڵام خەونەکانیان دێتە دی خەو کە ئەبینێ بە هیچ شێوەی بەو شێوازە نییە یعنی مەسەلەن ئەوەی کە بڵێن دێتە دی ئەو شتەیە کە مەسەن بڵێن قەلەقی بارودۆخی کەسێکن بارودۆخی خۆی خراپە قەلەقی و بارودۆخن. ئێستا من ئەتوانم مەسا خەونەکەم بێتە دی وەڵا پارتی یەکێتی بەگەوە حکوومەت یاوی تەشکیلەکەن پێشبینیە وانە هەموو کەس دەتوانێت پێشبینی بکە یعنی ئەم یعنی بڵێن لە برۆ بۆ بار بۆ بارودۆخێکی تر یعنی بڵێن لەم بارودۆخە زەقەوە چونکە بۆچی مەسلحەتەکە وایە بارودۆخەکە وایە یعنی مەسەن پاشە کەسێکەکەی باوکێکی نەخۆشی هەیە دایکێکی نەخۆشی هەیە ئەڵێ وەڵا خەوم بینیوە حتمما ئەخر ئەو ڕۆژەیە ئامادەیە بۆ مردن ئاخر مامۆستا ئەم پێشتر بۆ منە ئەو خەوەی نەبینیەوە ئەو ڕۆژە ئەو خەوا بینێ ئیتر خوا نەخواستە نەخۆشەکەیان گیان لە دەست ئەمرێ ئەو شەوە خەوەکەی بینیوە چ حاڵەتێکی ئەو شەوە خەوا بینێ مەسەلەن بڵێن شەوی پێشتریش بینیوێتی پێشتریش بینیوێتی بەس بەردەوام کە نزیکە بیتەوە قەلەقیەکەت زیاترە بێ شتەکانت زیاترە بێ ئەو ئەو یعنی نیگەرانیەکانە ئاگەدارکردنەوەیە خەو بینیانە ئاگەدارکردنەوەیە شەشەم دەوری هەیە شەشەمەکە هەرەوەی ئاگەدار بکە ئاگەدارکردنەوەیە ئاگادار دەکاتەوە کە وەزعەکە باش نییە هەوڵ بە شتێ بکە دکتۆرێکی باشی بۆ بەرە چزانم خەسەخانەکەی بۆ بگۆڕ ئەبینی بۆ نمونە لە خەوت لە خەوەکان تا ئۆتۆمبیلەکەت تێک چووە چوزانم ماڵەکە کڕیوە لەم جادە بەردەوام نیگەرانی یەکێکیان بەردەوام نیگەرانی کە ئۆتۆمبیلەکە شەختی تێکەوێت چوزانم شتێکی ئەو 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 نیگەرانیانەی تۆ لە شەو دێت یا هەنێ جار نا زۆر مرتاح یازن گوێی نادەیتێ بە لە ناخی ناخە خەمێک نیگەرانی ناخی ناخە نیگەرانی لە خەوا دێت لە خەوا ئەو نیگەرانی دێتە دەرەوە دێتە دەرەوە ئەیبینی یعنی ئاوایە ئەوەی کە ڕووەدا ئەوەی کە ڕێوەدا ناوی خەوە ناوی هەرچی هەیە ئەمە پەیوەندی بە پرۆسەی مێشکەوە هەیە پرۆسەی داتا لە مێشکەوە هەیە کە تەبعەن مێشکی مرۆڤ زۆر زۆر ئاڵۆزە ناکرێت لەگەڵ کۆمپیوتێرەکە بە ئاسانی کۆمپیوتەرێکی کلاسیکە بەراوردی بکەیت بەڵام تا ڕادەیەکی زۆر وەکو کۆمپیوتێرێک وایە کە داتاکان کە تۆ بۆ کۆمپیوتێرێک کە کۆمەڵێکی زۆر داتا و تێهاوێشتووە ئیشکە ئەبێ restart ی کەیتەوە کە restart ی کردەوە بە هەنێ بەشی ئیشەکە هەنێ بەشی ئیش ناکە تاوەکو چی ئەو پرۆگرامانە ئەچێن ئەچنە شوێنی خۆیان و ئەمجار ئیتر باقی ئیشەکان. باشە ڕێژەی باوەڕبوون بە خەو پەیوەندی بە کامڵبوونی عەقڵی مرۆڤەوە هەیە؟ یعنی بە نوکتەیەک ئەمە ڕوونەکەمەوە کابرا هەستاوە لە خەوتی ژنەکە ژنەکە وەڵا لە خەوما ژنم هێنا ژنەکەش وتی دە بەخوا ئاخەویتەوە لە خەویش هەر تەلاقی تۆ یعنی ئەمە ڕادەی باوەڕبوون بە ناوەڕۆکی خەوەکە پەیوەندی بە بە ڕادەی کامڵبوونی ئەقڵی کەسێکەوە هەیە یعنی ئێمە ئەوەنە بڕوامان بە خەو هەبێ تا پێشەوە ئاینی بە ڕادەی باو عەقڵەوە هەبێ. چونکە بەشێک لە خەو پەیوەندی بە ئاینەوە هەیە ئەمە دیوەی ناڵێ. بە ئاینەکەوە نییە پەیوەندی بە هینەوە هەیە ینی بەشێکی پەیوەندی بەوە هەیە ئەو کەسە چەنێ خۆی بە هین بزانێ مرۆڤێکی نائاسایی بزانێ ئەو کەسێک کە خۆی بە مرۆڤێکی نا ئەمە هەمومان مرۆڤ 99% مرۆڤ وەکو یەکن. جیاوازیەکی تۆزێ هەین هەیە لە هەنێ شتا مەسە هەنێک کە تۆزێ زیرەکترە هەنێک کەس مەسەن هونەرمەندە هەنێک کەس دوزانم ئێستا مەسەن جەنابێ پێشکەشکارێکی زۆر زۆر باشی من دەتوانم ببم بە پێشکەشکار ئێستا مەسەلەن چۆن لەوانەیە وەک باشی تۆ نەبم بەڵام هەوڵ بە مەزێ مەسەلەن تۆ یەک جار شتێ بخوێنیتەوە تێیەگەی من لەوانەیە بە دوو جار تێی بگەم یعنی فەرقەکە هەر ئەو نەیە یعنی ئەوە نییە کە بڵێن جیاوازی مرۆڤ زۆر زۆرە بەس هەنێک کەس خۆیان زۆر زۆر بە تایبەتە زانن ئەمە ئەکرێ دووسێ بزان دۆناڵد ترامپ خۆی زۆر بە تایبەتە زانێ خۆی زۆر بە مهمە زانێ ڕاست بەڵام بەس توانایشی هەیە ها هەنە توانایشی هەیە بێگومان هەنە توانایشی بە زۆر زۆر قەراری بەدەست بەس هەنێک کەس نا هەنێک کەسی تر ئەو توانایان نییە ئەو هینایان نییە بەڵام لە ناخی خۆیانا بۆ قەرەبوو کردنەوە خۆیان زۆر زۆر بە موهیم ئەزانن مەسەلەن لەوانەیە موسیبەتێکی بەسەر هاتبێ شتێکی بەسەر بڵێن بارودۆخێکی تەربەوی تایبەتی هەبوو بێ ئەوەیە کە خۆی زۆر زۆر بە موهیم ئەزانێ خۆی زۆر بوازانێ کە مەسەلەن توانتان شەفاعەت بۆ تۆ بکە یعنی مەسەلەن خۆی وازانێ کە مەسەلەن لەو دنیا توانە شەفاعەت بۆ تۆ بکە ڕاست ئەمەیە ئەمە لێرەوەیە کە بڵێن شتەکان ناتوانین بڵێن پەیوەندی بە عەقڵەوە هەیە پەیوەندی بە پەروەردەوە هەیە و ئەو پەروەردە بەش بەڕاستی باوەڕی وایە کە مەسەلەنەکە خوا پەیوەندی هەیە بەڕاستی باوەڕی هەیە ینی باوەڕەکەی وایە ینی بڵێن وای تێگەشتووە کە بەڕاستی کە هەر کە باری ئاینیشەوە کفرە بەڵام ئەو وازانە پەیوەندی هەیە بەڵام بەڵام بۆ ئەوە مەسەلەن خۆی هین کە سەیف کە یانی بەسانێتە کابرا بڵێ من پەیوەندیم بە خواوە هەیە ئاوا بیڵێ ئەی ئەمە لەباری کۆمەڵایەتی و لەباری ئاینیەوە هینە بێ زەربی لێ دێ بەڵام بەتە باری خەوەوە ئەڵێ لە خەوە سەرگری سیاسیمان هەیە وایە ئەڵێ لە خەوە من لەگەڵ خوادانیشم لە خەوا لە جاوەچی لێش زۆرزانی شازن لەو لەوە هینێش تر هەیە حەدیث و شتە هەیە کە مەسەن خەوبینین بەو کەسانەوە هینە خەوی حەقیقیە حتمما دێتە دی. دەستەکانت خۆش. دەست خۆش زۆر زۆر مامۆستا بەخێر گیان مامۆستا گیان. زۆر سپاس. کۆمەڵە بابەت و داتا هەیە لەسەر خەوەڵێ بۆ نمونە. بە تێکڕایی تەمەنی مرۆڤێک شەش ساڵی کۆکەیتەوە بە خەوبینین بەسەری بردووە یعنی ئەگەر شەش دقی ئەم شەو شەش دقی هەموو تەمەن کۆکەیتەوە شەش ساڵی تەمەنی مرۆڤێک یەک لەسەر چوار خەوتوین یەک لەسەر چواری یەک خەوە یەک لەسەر سێشی ئەوەیە دووبارە سپاس بۆ تۆ مامۆستا زۆر بەخێری مامۆستا دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاس هیوادارین خەوی هەموو کەسێک بەدی بێت ئەوە ئەوە خەون و خەو فەرقی هەیە ئەوە خەون و خەو خەون بە شتێکەوە ئەوە خەون ئەوە واقعیە شتەکە بەدی بێت شتەکە حەزی لێ خانوو سەیارە و ئەم شتانە تا بێ ئەوە خەونە ئەوە شتێکە و dream قەیچێکە لە خەویشا پارەی بینیوەتەوە با بەدی تێکەڵەکان ئەوە idea و dream فەرقیان هەیە قەیچێکە لە خەوا پارەی دۆزیوەتەوە دەبا ئەمڕۆش بیدۆزێتەوە چ رامیارە پارەی دەستکەوە. نا ئاخر ئەگەر ئەگەر هین بێ ئەگەر خەون بێ خەو نەبێ خەون بێ ئەفر لە زمانی کوردی ئەم دوو گوشەی زۆر کێشە ڕاستە، ئەگەر ڕاستە. خەون بێ ئەو مانای ئەوەیە با مەسەلەن بێتە دی. بگەڕی بیدۆزیتەوە ئاخر خەون زۆر خۆشە ئاخر بۆیە بگەڕی ئاواڵە بیدۆزی. خەونی پێوا بێ دەستە خۆش بە دووبارە مامۆستا گیان. سپاس بۆ تۆ زۆر مامۆستا بەخێر گیان بێی. ماندوو نەبی بەردەوامە بین.